ژن دەست لە ناو دەستی پیا و گۆرانیتان پێشکەش دەکا، شێعرتان بۆ دەخوێنێتەوە، میێوانداریتان دەکات. وەکو دەستەی گەنجانی گزنگیش سوپاس و پێزانینی زۆرمان ئاراستەی نووسینگەی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بەڕێز کاک لاهور شێخ جەنگی دەکەین بۆ پاڵپشتی و هاوکاری بەردەوامی بۆ دەستەکەمان. هەروەها سوپاسی هەموو ئەو کەسانە دەکەین کە دەستیان هەبووە لە سەرخستنی چالاکیەکەماندا. هیوادارین ئەمڕۆ ببێتە سەرەتای وەرچەرخانێکی نوێ لە ئەوەی کە ئێمە کۆمەڵگەی کوردی ئیتر جارێکی کە دەست نەباتەوە بۆ تیرۆرکردنی ژن، بۆ تونند و تیژی بەرامبەر بە ژن، و ئێمەش وەکو وڵاتانی تر، وەکو وڵاتانی پێشکەوتووی دنیا ڕێگە خۆشکەین بۆ ئەوەی ژنانی وڵاتەکەمان بێنە پێشەوە. ژنانی کورد هیچیان لە ژنانی جیهان کەمتر نییە، هیچیان لەو ژنانە کەمتر نین، و هەشتمانە بە شانازیەوە بە دەیان ژنمان هەیە کە زەمینە و هەلیان بۆ ڕەخساوە زۆر بە باشی هاتوونەتە پێشەوە و توانیانە پێگەیەکی باش بۆ خۆیان تۆمار بکەن. ئێمە هیوادارین لە هەموو ناوچەکانە ئەو زەمینەیە فراهم کرێ، ڕێگە خۆش کرێ، زەمینە بسازێنرێ بۆ ئەوەی کە ژنان بتوانن ڕۆڵ و پێگەی خۆیان بگەڕن. من لەم یادەدا جارێکی کە سەری ڕێز و نەوازش بۆ هەموو ژنانە دانوێنم کە بەناحەق کوژراون و بەناحەق تونند و تیژیان بەرامبەر کراوە. ڕێکخراوەکانی تایبەت بە ژنان بە درێژایی ساڵ و بە تایبەت لەم ڕۆژانەدا چالاکی جۆرا و جۆر ئەنجام دەدەن و زیاتر جەق لە بارودۆخ و ژیانی ژنان دەکەنەوە. سرە ڕایناساندنی ئەم ڕۆژە جیهانە لەسەر تاسەری دنیادا لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە ساڵانە 16 ڕۆژ دیاری کراوە بە ڕۆژانی هەڵمەتی بەرەنگاردنەوەی تونند و تیژی دژی ژنان. لەلایەن وەزارەت و دام و دەستگا پەیوەندیدارەکانەوە چالاکی جۆرا و جۆر ئەنجام دەدرێت. لە هەوڵە گرنگەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ گرنگیدان و زیاتر خزمەتکردنی ژنان، کردنەوەی بەڕێوەبەرایەتی و نووسینگەکانی تونند و تیژی لە پارێزگا و لە قەزاکان، دەرچواندنی یاسای بەرەنگاردنەوەی تونند و تیژی لە پەرلەمانی کوردستان، کردنەوەی شەڵتەری داڵدان لە پارێزگا و لە ئیدارە سەربەخۆکان بۆ لەخۆگرتنی ئافرەتانی هەڕەشەی لێکراو. سەرەڕای ئەم کارانەش ڕەوشی ژنان هێشتا لە مەترسی بە دوور نییە، بۆیە پێویستە هەموو لایەک هاوکار و هەماهەنگ بین بۆ بەرەنگاردنەوەی تونند و تیژی، بۆ دروستکردنی کۆمەلگایەکی ئاشتیخواز و خێزانێکی تەبا لە پێناو پاراستنی شکۆی ئافرەت.